ئێستا کۆمەلگای نێودەوڵەتی بە تایبەتی ئەمریکا بەریتانیا هەمویان لەسەر خەتن. ئەگەر ئەوان هەر هەموو لایەکیان بە دیلێکی باشتر لەوەی کە ئەوەی کە لە ڕفرانندوم هەیە بە ئێمە بدەن بە تەکیید قیادەی سیاسی کوردستان ئامادەی ئەوەی هەیە کە دیڕاستی ئەو بابەتە بکتن و ئەو پرسە بە جددی وەربگرێتن، چکە خۆ ئێمەش ئەوە نییە بڵێ وڵات دەمانەوێ بیکەین بە هەر سەمنێکیان بە هەر نەوەک نە ئەگەر بە دیلێکی باشتر هەیە لە ڕفرانندوم بە تەکیید قیادەی سیاسی کوردستان ئامادەیە بە جددی وەری بگرێتن و قسەی لەسەر بکتن و و ئەگەر فعلەن زەمانەتێک هەیە بۆ ئەوەی ئێمە بگەین بەو هەدەفانەی کە هەمانە بە تایبەتی لە ڕێگەی گفتوگۆ و مفاوزات لەگەڵ بەغدا ئەوەمان یەک جار زۆر پێخۆشترە لەوەی کە کێشە دروست بێت.